لکارساتی سروشتی و تا خوپیشندان و اپراسیون سربازیەکان هێزەکانی پاسەوانانی نیشتمانی ئەمریکا لبارودوخی نوخو درودا هێزەکانیان دەجوڵێن و خۆیان ڕێک دەخەن. هەندێک لە ژنان و پیاوانی ناو هێزەکان کاری مەدەنیان هەیە و وەک پزیشک و ئەندازیار و کارمەندانی نوسینگە و قوتابی کار دەکەن. بەڵام کاتێک حاڵەتی لەناکاو دروست بێ، دەکرێت لە ساتێکدا داوا لە پاسەوانانی نیشتمانی بکرێ هەم خزمەتی کۆمەڵگەکەیان بکەن و هەمیش وڵاتەکەیان. ئەم بیرۆکەیە مێژوەکەی بەقەد مێژووی دەستوری ئەمریکا دەبێ. Many of the drafters of the Constitution wanted to زۆرێک لەوانەی دەستوری ئەمریکایان نووسی نەیانداویست بە هیچ شێوەیەک هێزێکی نەجوڵاو دروست بکەن و تەنها پشت بەو شتە ببەستن کە پێی دەوترا سەربازی هاوڵاتی، وەک ئەو جوتیارانەی لە کاتی شەڕدا کێڵگەکانیان چۆڵ دەکرد و چەکێکیان هەڵدەگرت و بە مەبەستی ڕزگارکردنی وڵات سوار دەبن و دەچوون. لە ئێستادا ئەوانەی بیانەوێ وەک پاسەوانێکی نیشتمانی کار بکەن دەبێت لانی کەم 17 ساڵان بن و تەمەنیان لە 35 ساڵیش زیاتر نەبێ. ئەوان پێویستە بەلانی کەمەوە هەر مانگ کۆتایی 7 ڕاهێنان بکەن و لە ساڵیشدا 2 هەفتە خولێکی ئامادەی تێپەڕێنن. ئەمە هەلی خزمەتکردن دەرەخسێرێت بۆ کەسانەی کە دەیانەوێت بە شێوەیەکی تەواوەتی خزمەتی نیشتیمانەکەیان بکەن بەبێ ئەوەی بەشداری سەربازی بکەن. بۆیە ڕەنگە دوای شەڕی عێراق و ئەفغانستانیش تۆزێک کەمتر خەڵک بیانەوێت بەشداری ئەم هێزانە بکەن. هەرچەندە هێشتا ژمارەیەکی زۆر خەڵک هەن کە دەیانەوێت خزمەتی گێلەکەیان بکەن، بەڵام لە ماڵەوە بن و کاری ئاسایی خۆیان بکەن. ئەمریکا 54-یەکەی پاسەوانی نیشتمانی هەیە کە لە هەر ویلایەتێک یەکێک هەیە لە گاڵهێزی واشنگتۆنی پایتەخت و پۆرتۆریکۆ و گوام و دورگەکانی ڤێرجین، کە هەم سەرۆکی وڵات و هەمیش فەرمانداری ویلایەتەکان هەر کاتێک بیانەوێت دەتوانن ئەم هێزانە بجوڵێنن. لە سەرەتای دەستپێکردنی پەتای کۆڤید-19ەوە ئەوان بەردەوام هاوکاری خۆیان پێشکەش دەکەن لە نەخۆشخانەکان و سەنتەری تاقیکردنەوەکاندا. ئەوە بەشێکە لە کارەکەم، ئەمە شتێکە کە حەزم لە ئەنجامدانیەتی. لەبەر هۆکارێک بەشداری سەربازیم کرد، ئەویش هاوکاری و یارمەتی کۆمەڵگە و وڵاتەکەم بوو. هەرچەندە پاسەوانانی نیشتمانی مەشقی سەربازیان هەیە، بەڵام بە دەگمەن چەک بۆ ئۆپەراسیۆنی ناوخۆیی هەڵدەگرن. بەتایبەتی دوای ڕووداوەکانی سەرەتای ساڵی 1970، کاتێک کە پاسەوانانی نیشتیمانی چەکدار لە ژێر دەسەڵاتی پارێزگاری ویلایەتی ئۆهایۆدا تەقەیان کرد لە خۆپیشاندەران کە دژی شەڕی ڤێتنام لە زانکۆی ویلایەتی کێنت ناڕەزایی خۆیان دەردەبڕی. دوای ئەو ڕووداوە گومانێکی قوڵ لای سەرکردەکانی پاسەوانی نیشتیمانی و وەزارەتی بەرگری دروست بوو، سەبارەت بەوەی کە یەکەکانی پاسەوانانی نیشتیمانی ئەمریکا چەکیان پێبێت. لە 6 مانگی 1 هێزەکانی پاسەوانانی نیشتمانی لە واشنگتۆنی پایتەخت جوڵان پاش ئەوەی لایەنگرانی ترامپ هێرشیان کردە سەر کۆنگرێسی ئەمریکا. لەو کاتەوە پێنتاگۆن ڕایگەیاندووە بەلانی کەمەوە 15,000 پاسەوانی نیشتمانی چەکدار لە دەوروبەری ناوچەی کۆنگرێسی ئەمریکا وەک پشتیوانی ئەمنی تا 20 مانگی 1 کە ڕۆژی سوێندخواردنی یاسایی سەرۆکی هەڵبژێردراو جۆ بایدنە ئاسایشی وڵاتەکە دابین دەکەن.